بله وریا سپاس جواب گینته می بچینه هولیره نوچگان مهیرش قادر دیگر مداد به دمات باش به هیرش آمده کاری لهولیره چه آباره و دیچن خلق حتی چند بجداری تعدادی که او چی دی بجن سبارت بوان گواش این کبریار دخوانی شاندان انده جبا سر حکومت به نکره مراد اسلاو لبی دیار تا کو استو آمده کاری ریک کرا ول انجمنی خوب شاندان خوب شاندان خوب شاندان انجام ده دلیل وکاتی ک دیاری کرا ول کاشمیر پینس وگلا شاری هولیر اماجی پکرا و کاشمیر پینس لبردم قلاد بن و اوانی کا بجداری خوب شاندان ک دکن و حولات یعنی شیکا ل ماوی چن روج رابل دا بردم پالپشتی خو اند بو انجام دانی خوب شاندان ک راگی اند و بجدار دمن ل خوب شاندان ک کاشمیر پینس لبردم قلا هولیر آمده دبن داواکاری خوب شاندان در ستاسری و با شوی کی ستاسری راګندره و چن هبو ک داواکار کنه بریته لار زر کدی بنزین و جی جی کدی موچه لا 25 مانګ و هم 25 مانګ موچه د به دابش بکری ک اما خالی داواکاری خوب شاندان و هر وها د مزراندنی او 500000 کس کلم او رابر دا خو کارانی ک خو دنیا تاو ک دوتا او ک یسدان مزراون و هر وها د فتی کاری زیات برخصه بو او گنجانی ک لاری می کورسان دا و خالی شی دک انجام دانی هلو جاردن لا هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە ماوەیەکی نزیکدا کە ئەمە داواکاری هەر چەند هاوڵاتیان یارمی کوردستانەکە ئەمڕۆ لە خۆپیشاندانەکە دووپاتی دەکەن و داواکاری کۆمەڵگە نیە و دەوڵەتیشە بەوەی هەڵبژاردن لە کاتی خۆیدا لە هەرێمی کوردستاندا ئەنجام بدرێەوە بە شێوازێکی دیموکراسیانە بەڕێوەبەر و دەرفەتی یەکسان بڕەخسێ ئەمڕۆ خۆپیشاندەران بڕیار وایە لە بەردەم قەڵای هەولێر کۆبنەوە تاوەکو ئێستا ئامادەکارەکان بەو شێوازەیە کاژمێر پێنج ڕێک لە بەردەم قەڵا بن و ئەو ڕاگەیاندراوەی کە هەیەنە لەوێدا بیخوێننەوە دواتر داواکارەکەی خۆیان ئاراستەی لەیانی پەیوەندیدار بکەن بۆ ئەوەی بتوانن دەنگی خۆیان بگێن خۆپیشاندەران سوورن لەسەرەوەی کە ئەمڕۆ کاژمێر پێنج لە بەردەم قەڵای هەولێر گرتبوونەوە ناڕەزایەتی خۆیان و خۆپیشاندانی خۆیان ئەنجام بدەن ئەو داواکاریانەی کە هەیەنە لە چەند خاڵێکدا بۆ ڕای گشتی ڕادەگەیەنن و لە خۆپیشاندانەکەدا ئامادە دەبن کە لە بەردەم قەڵای هەولێرە وەکو خۆشیان ئاماژەیان پێکردووە بۆ ئەوەیە کە زەنگێک بدەن بە ژووی لایانی پەیوەندیدار و لایانی بەرپرسا کە ئەمانیش هاوڵاتیانی هەرێمی کوردستان و هاوڵاتیانی شاری هەولێر داواکاریان هەیە و مافیەوەیان هەیە موچە لە کاتی خۆیاندا پێیان بدرێ و خزمەتگوزاریان پێ بگێنێ و کوڕ و کچەکانیان کە دانەمەزاون لە ماوەی ڕابردوودا دامەزرێ بۆی ئەمانە داواکاری خۆپیشاندانەوە کە ئەمڕۆ بڕێر وایە کاژمێر پێنج لە سەرجەم شار و شارۆچکەکان و لە شاری هەولێریش بەڕێوە بچێت لێرە سوپاس جواگێنتە لە چەمچەماڵ نوچەگانێمە سۆران دگەل مەداد بە سۆران دەماتە باش بە ئامادەکاری لە چەمچەماڵ چاوا بڕێوە دەچن و تەخوچینن ئەوی باژەری چاوا خۆ بەرهەف کردنەش بە خۆنیشاندانە